لە برابر ڕێژەکانم ئەم ڤیدیۆیە تایبەتە وەکو دیارییەک بە کوردەکانی ئەم کیشوەرانە ئەم وڵاتانە بە ئەڵمانیا و بە ئەمریکا و بە سوید و ئەم ڤیدیۆیە هەدیەکەم بە کوردەکان ئێرە کە خۆمانە زانین ئەوە دایمە بەفرە بارێ و دایمە سەرمایە و دایمە کڕێوەکە ئەگەر ئێمە بمانەوێ ئەوە هەناری هەڵەبجەیە ئەمێ لەم وڵاتە شا بڵاو بێتەوە ئەوەش ترێیەکی دەگمەنە هەرمێ لێرە بڵاو بێتەوە جا حەزەکەم ئەم ڤیدیۆ تایبەت کەم بەوە کە ئێمە چی بکەین وە چۆن پەروەردەیان کەین وە چۆن سەوزیان کەین لام وایە ئێستا ئەمە شوقەیەکە یەکی یەک تۆز حەوشەیەکیان هەیە لەبەر دەنیا ئەگەر سێریکەن ئێرش ساردە ئەمە ئەگەر داینین هەنارە بۆچی گەرەنداوێ ئەبێ ئەم هەنارە یەکەم جار فێری ئەم کەشوهەوای کەین نەوەکو یەکتر داغڵی کەین و سەرما بیبا ئێستا من کارێکەکەم لەسەر ئەوەی کە لێرە چۆن هەنار پەروەردەکەین ئەمە ئەم ڤیدیۆی هەدیەکەم بە کوردانی دەرۆی وڵات ئێمە هەڵەسن چیەکەین خۆتانەزان ئەمە جیایە ئەبێ هەڵسین جوان عەرزەکەی بۆشی کەینەوە ئەو کاتە چی لێکەین ئەم دوو قەڵەمە ئەناژین تۆزێ زیاتر ئەی بینە خوارەوە ئەگە سێری بکەین تۆزێ زیاتر ئاوا بەلاریدایەنی دوای ئەوە خۆڵەکە کەینەوە بەسەریە ئەوە خۆڵەکەمان دانە هەتاوەکو لە خوارەوە بێ سەرما تەئسیری تێ ناکات دوای چی ئەکەین دوای ئەوە هەڵەسین ئەوە بە سێ تەختە یا چوار تەختە هەڵەسین شتێکی بووەکەین ڕاگرێکی بووەکەین فارمامەسا یەکدەکەیدا کڵاوێکی بووەکەین دوای ئەوە خۆڵ ئەدەینەوە بەم پاڵە جا ئەتوانین لەژێر ئەمە ئەم یەک دوومانگە پەروەردەی کەین هەتاوەکو بە ئاو هەوای ئەم وڵاتە ئەخوە دوای ساڵێکی تر سێرەکەی فێری ئەم ئاو هەوایە بووە ئەم وڵاتە بووە وەکو ئەو سنەوبەرەی کە لە پاڵێتی بە ئاو هەوای ئێرە ئەخوە جا برا بە ڕێزەکان حەزەکەم ئالەم شێوازە یەک ساڵ خزمەتی کەن تا خۆی گەورەترە بێت گەورەتر بوو زیاتر تەحەمولی سەرما ئەکا و زوقمی ئەم وڵاتەیەکە حەزم کرد ئەم ڤیدیۆی ئاوا ئاشناکەم بە کوردانی دەرەوە جا کاگە زەرگیان پرسیارێ ئەوە ئیسە پێویست بە ئاو ناکا پێویست بە ئاو ناکا